فێرخوازانی ئەزیز ئەو کاتتان باش لە وانەی 19م لە بەشی 8می مێژوونی و هاوچەرخی پۆلی 12می وێژەی باس لە شۆڕشی یەکەم و دووەمی بارزان دەکەین. شۆڕشی یەکەمی بارزان بەڕێبەرایەتی شێخ ئەحمەدی بارزان لە ماوەی نێوان ساڵانی 1931 بۆ ساڵی 1932 لە باشووری کوردستان سەرهەڵدەدا. دوای لە سێدارەدانی شێخ عەبدولسەلامی بارزانی کە دەکاتە براگەورەی شێخ ئەحمەدی بارزانی، شێخ ئەحمەد بە پێی سیستەمی پشتاپشت کە نێریت بوورێنە بنەماڵی بارزانی جلەوی دەسەڵاتی بنەماڵی بارزانی گرتە دەست. شێخ ئەحمەدی بارزان ڕێبەرێکی ئاینی سیاسی و کۆمەڵاتی ناوچەکانی باشووری کوردستان و ناوچەی بارزان بوو. شێخ ئەحمەد خاوەن هەستێکی نەتەوەی بەرز بوو، هەر بۆ هۆیشەوە ئینگلیزەکان بڕیاریاندا زەربەیەکی تون لە ناوچەی بارزان بدەن، چونکە شێخ ئەحمەد ڕەتی کردەوە کە بێتە کاربەدەست و داردەستی ئینگلیزەکان لە ناوچەکەدا. تەمەن لە بەهاری ساڵی 1920 ئینگلیزەکان بە هێزێکی زۆری لیڤیەوە کە ئەوانە لە نەتەوەی ئاشوریەکانی عراق دروست کرابوون بە هێزێکی زۆری لیڤیەوە پەلاماری ناوچەی بارزانیاندا. لیڤیەکان لە پەلاماری سەر ناوچەی بارزان لەڕاستیدا سەرکەوتوو نەبوون، هەر بۆیە ئینگلیزەکان لە دوای ئەوەی کە لیڤیەکان شکستیان لە بەرامبەر شێخ ئەحمەددا هێنا، ئینگلیزەکان هەوڵیاندا هەر جۆرێک بێت شێخ ئەحمەد بەلای خۆیاندا ڕابکێشن، چ لە ڕێگەی بەکارهێنانی پارەوە بێ، چ لە ڕێگەی بەکارهێنانی دەسەڵاتەوە بێ، پێدانی پلۆپۆز بێ. بەڵام لەو هەوڵانشیدا ئینگلیس لە بەرامبەر شێخ ئەحمەدی بارزانیدا شکستیێنە. ئەوە بوو ئەوەی کە دەرەنجام هێزەکانی حکوومەتی عراق بە هاوکاری هێزەکانی بەریتانیا هێرشێکی زۆر فراوان و گەورە بکەنە سەر ناوچەی بارزان. لەو قۆناغەشدا لەلایەن بارزانی و شێخ ئەحمەدی بارزانیەوە بە تەواوەتی ئەو هێزەی حکوومەتی عراقیش تووشی شکست بووە. لە ئەنجامی ئەو شکستەدا هێزەکانی عراق ئەو جارێ لە قۆناغی دواتردا هێرشێکی زۆر فراوانیان بە هاوکاری هێزە ئاسمانیەکانی بەریتانیا کردە سەر ناوچەی بارزان. لەبەرەوە هیچ چارەسەرێک نەبا، شێخ ئەحمەدی بارزانی بە ناچاری لەگەڵ هاوڵەکانی پەنایان بردە بەر خاچی تورکیا، چونکە عراق بە هێزێکی ئێزگار زۆرەوە پەلاماری ناوچەی بارزانیدا. بۆیە شێخ ئەحمەد بە ناچاری ناوچەی کوردستانی باشوور و بارزانی بەجێهێشت و پەنای بردە بەر خاچی تورکیا. لە بەهاری ساڵی 1923 کاربەدەستانی تورکیا بەدەر لە هەر عرفێکی سیاسی شێخ ئەحمەدی بارزانیان تەسمیلی حکوومەتی عراقی کردەوە. لە ساڵی 1939 دوای ئارامبوونەوەی ناوچەی بارزان، شێخ ئەحمەد و مەلا مستەفا و هاوڵانی گواسرانەوە بۆ بەندیخانەی سلێمانی. دەوان پێشتر گوازرابوونەوە بۆ بەندیخانەکانی ناوچەی باشوور و ناوەڕاستی عراق، بەڵام دوای ئارامبوونەوەی ناوچەی بارزان ئیدی شێخ ئەحمەد و مەلا مستەفا و کۆمەڵێک لە هاوڵە بارزانیەکان لە ناوچەکانی خواروو و ناوەڕاستی عراقەوە جارێکی گواسرانەوە بۆ ناوچەی سلێمانی و لە بەندیخانەی سلێمانیمانەوە. تەمە دوای ئەو قۆناغا مەلا مستەفا و دوو لە هاوڵەکانی بارمەتی ئیزبی هێوا کە لەو قۆناغەدا دەسەڵات هەبوو لە سلێمانی و ئیزبێکی بەرفراوانی جەماوەری بوو، بە هاوکاری ئیزبی هێوا مەلا مستەفا و دوو لە هاوڵەکانی لە بەندیخانەی سلێمانیەوە بە خاچی ئێراندا گەڕانەوە بارزان و شۆڕشی دووەمی بارزان سەری هەڵدا بە ڕێبەرایەتی مەلا مستەفای بارزانی. شۆڕشی دووەمی بارزان کە بە سەرۆکایەتی مەلا مستەفای بارزانی لە ماوەی نێوان ساڵی 1943 بۆ ساڵی 1945 لە کوردستانی باشوور بە دژی حکوومەتی ئەو کاتی عراق و حکوومەتی ئینگلیز سەرهەڵدەدا. دوای گەڕانەوەی مەلا مستەفا لە ڕێگەی کوردستان ڕۆژهەڵاتەوە، چونکە لە ڕێگەی ئەندامانی ئیزبی هیوا مەلا مستەفا لە سلێمانی بە قاچاغ دەگوازێتەوە کوردستان ڕۆژهەڵات و لە دیوی کوردستان ڕۆژهەڵاتشەوە جارێکی بارزانی دەگەڕێتەوە ناوچەی بارزان و شۆڕشی دووەمی بارزانی سەرهەڵدا کە بە جوڵانەوەی دووەمی بارزان ناسراوە لە ماوەی نێوان ساڵی 1933 بۆ ساڵی 1945. لەو قۆناغە حکوومەتی ئەو کاتی عراق کە نووری سەعید ڕێبەرایەتی دەکرد تەمەن گەیشتە ئەو بڕوای کە ناتوانێت لە ڕێگەی هێزەوە بەسەر بارزانیدا سەرکەوێت، بۆیە نووری سەعید داوای گفتوگۆی کرد. بەڵام گرفتی سەرەکی لەو قۆناغەدا ئەوە بوو، دوای دەست لە کارکێشانەوەی نووری سەعید حکوومەتێکی نوێ لە عراقدا دروست بوو کە حکوومەتی ئەمدی پاچەچی بوو. پاچەچی ڕایگەیاند کە پابەند نابێت بە ڕێکەوتنەکەی لەگەڵ بارزانی. لەو قۆناغە بارزانی لیژنەیەکی لە کۆمەڵێک لە کەسایەتیەکانی کورد پێکەنە بە ناوی لیژنەی ئازادی. لیژنی ئازادی بڕیاری ڕووبەڕووبوونەوەی حکوومەتی عراقیدا، چونکە حکوومەتی عراق هیچ مەودای هیچ جۆرە گفتوگۆ و توێژێکی لەگەڵ بارزانیدا نەهێشتەوە، بۆیە بارزانی بڕیاری ڕووبەڕووبوونەوەی حکوومەتی عراقیدا. تەمەن لەو قۆناغە شەرێکی گەورە لە نێوان بارزانی و شۆڕگیرانی کورد لەگەڵ حکوومەتی عراق ڕوویدا لە ساڵ 1935 کە بە شەڕی مەیدان مۆریک ناسراوە. ئەو شەڕا هێزەکانی عراقی تووشی شکستێکی زۆر گەورە کردەوە و عراق لەو شەڕەدا شکستێکی زۆر گەورەی ناو بارزانیەکان سەرکەوتن. دوجار سوپای عراق هانای بۆ بەریتانیەکان برد و سوپای عراقی بە پاڵپشتی هێزی ئاسمانی بەریتانیا پەلاماری ناوچەی بارزانیدا ئەوجاریان. بەڵام دەرەنجام
لراستی دا برزانی هوالکانی بناچاری خاچ کرسانی بزیهشت و لجه کاریگریکانی کماری کرسان ملامسوای برزانی دو هزار لیا چکدارکانی رویان کرده کرسان روشاتو چونه نو کماری کردستانه و ملای درنجامی اوانه دا شورشی کمی برزان بر برایتی شغمدی برزانی سرال دال نوچه برزان سال 1931 که شغمد لربرانی اینی بنامالی برزان بو انگلیزکان به هیزی که زوری لیویو پلاماری نوچه برزانی دا و حالوش کس پینانی زولانه و کنده شورشی دومی برزانیش بر برایتی ملامسوای برزانی سرال دال سال 1935 حکومت عراقی به هاوکاری هیزی آسمانی بریتانی پلاماری نوچه برزنده و ملامسفر به ناسری کشای و روشالات کرسان و بخوی به دو هزار لچک دارکانی بشداریان کلا کماری کرسانده. سواز با جو گرتنتان.